لەگەڵتانم بێ فڕ و فێڵ بەبێ حەکیم بەبێ سمێڵ هیچ سوودی نەبوو بۆ دەنگدان فستیڤاڵی عەشرەت و خێڵ. حەدی چییە ئەڕۆی بێ من تەواوم کرد وعدەی سجن ئازاد بووم و دەنگی شمە بابتەقن دۆست و دوژمن. حەک بەخێر بێیتەوە حەکە تۆ بۆ سەپەلەم لێ مەکە ئەگەر دەنگندا کواپێ پەنجە ئەیکوا شوێ مرەکە بکە. ئەوە تۆ ئەڵەی بێهۆشی وەک ئەوانی تردان خۆشی بەردەم ێزگە وەک بازار بوو هەموو ئەیوو دەنگ نافرۆشی تخوا دوای سزن چۆن ئەشە بیلاتەقانی یعنی بەردەم برکەی دەنگدانەکە کڕین و فرۆش بەدەنگەوە کرا کورە بێ قەزابی یاخوا کورە هەنێ جار کاندید هەبوو نەگدەنگ خۆشی ئەفرۆشت و تۆ باسی چیەکەی ئای چۆن ئەی باشە قەیناکە وڵاتی هەر نەچێتە بۆرسەوە قەینا دەنگدانی ئاوای لێ بێت و کڕین و فرۆشن ومانە بەستواز لەوە بێنە بەخێر بیتەوە ئەم ئازادی و تەرتیباتە و پیرۆز بێ پێم بڵێ میوان سەردانی کرد هیچ هەبوو هەر مەپرسا چەنێ زۆر بوو میوانی سەیر و ئەنتیکا زۆر خێرا هاتن و ئەچوون هەندێکی ئەو بوو میکمیکە باڵێ ترسی گرتنیان هەبوو چونکە پێیان بوو مەلیکە شۆن بوو وەڵایی دڕی چۆ مەلیکە گرنای مەلیکەوە بێ ڕاکە ئەترسن ینی ئەوە سەردانی گەڕەوە نوکەی کردووە باڵێ باڵێ جوانە جوان بەس ئەمەی تۆ ئەڵەی خەتەرە هەڵسە و ماڵەکەی لابەرە چی ئەڵەیەکیان جاسوس نییە خۆڵ و دۆ بکا بەسەرە بۆ هێشتا هەرماوە جاسووس تەدریسی مامۆسای خصوص ئەگەر وا بڕوا خراپە باشمان پێ ناڵێ چارەنووس بەس تۆ بۆچی پرسیاری ئەو پلانوشتەکەم لێ ناکەیت تۆ بێ قەزابی وەڵای خۆڕاستەکەی حەکە کە لە سەجناوت و پلانێکم هەیە و واوای و وردە و عەجیبە و چیە و بەربم و ئەو بەچی گەشت چی لێ ئێستا پێتەڵێم دەی پلانێکی زۆر عەجیبە و بە وردی لەسەری ئەڕۆم حزبێکەکەمەی ئەندامە لە شامەوە هەتاک و ڕۆم هەر بە قسەی باق و بریق عالەمم خستۆتە دوای خۆم وایە وایە پەیڕەوی حیزبەکەش وایە چۆن هی خۆم بۆ خۆم و هی تۆژە خۆم ئەو خەڵکەش هەر درۆی ئەوێ ئێمنیش خۆم وەستای درۆم تو سەری خۆ چۆن وەڵی برا نازان بڵێم چۆن بوو مەگەر بە ئۆنلاینم حەزبە دروستکەی وەرە بابە تۆ زۆر لە درۆ گەورەتی لای ئێمە حەگەی جانەوەکەی قسێ زۆر سپاس ویستم شتێکی پێ بڵێم زۆر لە پڕا هاتەوە بیر شعرێکە هەر زۆر فەوریە بەبێ خەیاڵ و بێ تەکبیر ئەرەکەی کۆڵی لێ ئەدەن تەقەی خۆشی ناڕۆشن بیر بێزار بن بە گولەی وێڵی ڕۆیشتووی بۆ مناڵی فەقیر شۆن بوو وەڵی ئەمەیان تۆی نەڵی خۆم هەر لێم چۆن بوو بەڕاستی و خەڵکە عیب ناکە تەقەی خۆشی برا مناڵی فەقیر نەما گشتیان کوشت مناڵی فەقیر پێوە بێ باڵێ باڵێ قوربان بەس باسی وەکو گولەی ناڕۆشن بیر حەکەوە ئێمە ڕۆشن بیرمانەیە بەڵێ کاکە زۆرمان هەیە هی ڕەش و هی بۆرمان هەیە لەژێر ئەم ناوە جوانەدا ئەزاد پارە خۆرمان هەیە چۆن وەڵی تێناگەم یانی چۆن چۆنی ئێستا لەن هیچ چۆنمانەیە ئێستا پێێتم فەرموو بزانم ڕۆشن بیرەکانمان چۆن مەسەلەن هەیە شەکەرە هەردوو دێ شعری لەبەرە کفر ئەکا و ئەخواتەوە پێی وایە زۆر مسەیتەرە چۆن بوو دەیدەی توخوا دانێکی تریش باشە بەس بەخوا تۆزێ دوور و درێژە خەجاڵەت نانە کوورە بیڵێ وڵای زۆر خۆش بۆ ڕۆشن بیروشتە ئێ ڕۆشن بیری تر هیچیمانێ دەی جا هەیە بەس بۆ ئەوەی بڵێن مساقەفە ئەچێ جلی گرانە کڕێ کتێبی پیرۆزی ژەدڕێ بە چوارمشقی دانانیشێ هەتا ڕۆژێ خراپەتڕێ شۆن بوو وەڵی درێتی تو خوایەک دانێتری یەک دانێتری ئەلە ڕۆشن بیروشتە ئەگەر هەیە دانێتری پیاکە ئاساییە ئارە وەڵی ڕۆشن بیروشتە زۆر خۆشە ئەمە ڕۆشن بیرەکانی ماوان بەڵێ بەڵێ نەوەیتر چۆن تۆزێ دوور و درێژە قەینا وەڵی بێڵێ زۆر خۆشە هەرە بێ بیڵ منی وایە ڕۆشن بیر دەدیتخوا هەیە حەز لە کحولەکە نەترە داکە خۆی فولەکە هەر فشە بۆ مەسئولەکە یان ڕێژ و قژی لولەکە بۆ ئافرەتیش تەنەزولەکە شۆن بوو وەڵی دڕی مامە دڕی ئەی چۆن قەیناکە بە ڕۆشن بیر بووایە وەڵی سەیرە باشە تۆ بڵێ ڕۆشن بیری وڵاتان لەیجاوە بێ حەکیم هی ئەوان خەریکی ئەقل و پرۆژەی خێرخوازیە هی ئێمە ناوبانگەکەشی تەنها بۆ مێبازیە ناحەقی ئاوامەکەش مەگرە لەو جۆرە ناڕازیە شۆن بوو وەڵی نازانم چۆن شەرعیکەم و بڵێم چۆن بوو
ئەوەی ئەوان ئاوا بوو ئەوەی ئێمەش ئاوا بوو باشە ئەی چۆن ئەوە جیاوە ئەیا چۆن چاکە بێ حەقیگیان ئەمە چی بکەین تا چاک بێ چۆن چاکە بێ جا با وڵامێ بەمەوە فەرموودەی چا نابێ هەتاکو وڵات پاک نەکرێتەوە لە جەردا ئالەم بە ناو ڕۆشنبیر و ڤلۆگەر و گەندە و مەندە جوانە تانەی دۆزینەوە باشترین سیستمی پەروەردە چۆن بوو تو سەری خۆ ئاشەدوو وایە دەین و بۆ گەردنم ئەوە باسی پەروەردە کرد ئەو پەروەردە ئێستش کێشەی تیاماوە هەر بێ قەزابی یاخوا ئەرە وەڵات چای ماوە جا حەزەکەی با پێ بڵێن فەرموو پێم بڵێم کێشەی جانە چای ماوە چای نەماوە ئەمڕۆ باشتر بوو لە دوێنێ ئێستا کواتە لە با خوێنێ مامۆساتە لەبەی خۆی بێنێ ئەی چۆن کێشەی چا نامێنێ چۆن بوو تو سەری خۆ واللهی کارەساتە ئەوە بەڕاستی چی چۆن بوو حەکیم بەس پێم بڵێ واز لەو بابەتە بێنە سەری خۆ پێشەوەی هەرچیەک بڵێ ئەڵێم تۆزێ پەلە مە پەلە چکە میان وشتی وامە بەسەر چاو بەسەر چاو بەس یەکشتخوا تۆ سجن بیت و میوان وشتی دی ئەڵێم ئامۆژگاری چییە بۆ ئەو خەڵکە بۆی ئەمانە نەمێنم کێشە و ماشاکیل و هەراوەسە لە سعدێکی و خەڵکە بکە کاک ئاها بەسەر چاوم ئێستا ئامۆژگارێکم هەیە پێتەڵێم باشە فەرم پۆرە وەی بەسەر چاوم بزانم ئامۆژگاری حەکیم چیە بۆ ئەو خەڵک گوێ بگرە فەرم بۆ خەڵکی مەکەن درۆی زن لە برای خۆمەدە پاشە کول وای ناخوا وعدێک لە سپێرە فشە و درۆی بەر کامێرە بۆ ها و شین و عین و جیم ئەمە بوو وەسێتی حەکیم ئەشەد من دوور لە سیاسیەکانم بۆیە گشتێک ئەزانم ئەزمموی زیندانم هەیە دەی ئەوێ بڕۆم میوانم هەیە تەقانیانەی تەقان هەر بژی حەکە زیندانی ئیشی خۆتە و لێزانی هەستە بڕۆ زۆر بە جوانی بۆ کاروباری میوانی گلەی بێت برایانی بە چایەکشیان بۆ نهانی